أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. برایانی بەڕێز و خۆشەویستم، خوشکانی بەڕێز، ئەمڕۆ باسی یاسایەکی تر لە یاسا قورئانیەکان ئەکەین کە پێغەمبەری ئازیز و خۆشەویستمان صلی اللە علیه وسلم کۆمەڵگای موسڵمانی لەسەر بنیات ناوە کە پێویستە ئێمەی موسڵمانیش خۆمان و نەوەکانمانی لەسەر بنیات بنێین. قاعیدەی ئەمڕۆمان، یاسای ئەمڕۆمان یاسای شەشەمە کە یاسایەکی زۆر گرنگە بۆ بنیادنانی کۆمەڵگا و ڕەبتکردنی پەیوەندیەکانی نێوانی کۆمەڵگا و چاککردنی کۆمەڵگا و فریادکەوتنی ئەو هۆکارانەی کە ئەبێتە مایەی پەرتەوازەیی لەناو کۆمەڵگایە، ئەویش بریتیە لە یاسای والصلح خیر. واتە بەڕاستی سوڵح کردن، ئاشتەوایی کردن خەیرترە و چاکترە. ئەگەر ئێمە دیقەتی ئەو کەیسانە بەین کە لە دادگاکانایە، ئەگەر سەردانێکی گرتووخانەکان بکەین، ئەبینین زۆربەی ئەو کەیسە خەتەرناک خەتەرانە ترسناکانە کە لەویا هەیە هۆکارەکەی بۆ ئەوە ئەگەڕێتەوە کە ئەم قاعیدەیە ئیهمال کراوە لە ناو کۆمەڵگای موسوڵمانانا. زۆرێک لەو کەیسانە ئەگەر پیاوانێکی ژیر و عاقڵ، ئەگەر خەڵکانێکی قسەزان و فامیدە لە دین و دونیا، بڕۆیشتنایەتە ناو ئەو کێسانەوە لە کاتی خۆیا هەوڵی چارەسەرکردنی ئەو کێشانەیان بدایە لە سەرەتاکانەوە، نەئەگەیشتە ئەوەی کەوا خەڵکانێک سەروەت و سامان و بگرە نەفسی خۆشیان و نەفسی خەڵکیشیان تیابرد. خۆشەویستەکانم ئەمڕۆ ئێمە لە کۆمەڵگایەکاین دڵەکان ڕەش بۆتەوە. حەسادەت و خراپەکاری ڕقی ناو دڵەکان وەکو بڵێی زاڵ بووە، باڵی کێشاوە بەسەر کۆمەڵگاکەمانا. بە بەر چاوی خۆمانەوە ئەبینین کێشە لە بەینی خەڵکانا دروست ئەبێ، لە بەینی موسڵمانانا دروست ئەبێ، ئێمە دراوسێین یا خزمین یا بگرە کەسانی زۆر نزیکین تەدەخولی ئەو کێشانە ناکەین. ناڕۆین زوو هەوڵدەین چارەسەری کەین. قسەی خێری تیا بکەین، بگرە هەندێکمان لەبەر دڵڕەشی، لەبەر حقد و حەسادەت و بوغز و قینی ناو دڵمان ئاگری تەفریقە و ئاژاوە خۆشەکەین، قسەی شەڕەکەین، لە جیاتی ئەوەی قسەی خێر کەین قسەی شەڕەکەین، خوا پەنامان بدە. بەڵام ئاینی پیرۆزی ئیسلام داوامان لێ ئەکات دائیم دەستمان هەبێ لە سوڵح و لە چاکەکارییا. لە ئاشتەواییە. شەریعەتی پیرۆزی ئیسلام پێی خۆشە موسڵمانان کێشەیان تیا نەبێ، کۆمەڵگای موسڵمانان ناڵێم هەر بێ کێشە بێ، کێشە ئەبێ بەڵام زوو چارەسەر بکرێ لە سەرەتاکانەوە پێش ئەوەی گەورە ببێ، خۆی هەموو کێشەیەک سەرەتا خیلافێکی بەسیتە، سەرەتا خیلافێکی بەسیتە دوای ئەوە ئەبێ بە قسە. لەناو دڵی ئەما شتێ دروست بووە، لەناوی دڵی بەرامبەرا شتێ دروست بووە، ئەگاتە قسە، قسەکان ئەگاتە لە قسەی خۆشەوە بەرە بەرە بۆ قسەی ناخۆش، ئەمجا ئەگاتە جوێن، ئەمجا ئەگاتە ئەوەی کە لە یەک دائەبڕێن، جاری وا هەیە خەڵکێکیش دەستی تێ ئەخا و ئەم لا چەک هەڵەگرێ و ئەو لا چەک هەڵەگرێ، جاری وا هەیە چەک هەڵگرتنەکە چەکی دارە و چەقۆیە و ئەو شتانەیە، جاری وایش ئەگاتە چەکی تفەنگ و ئەوانە و کوشتار ڕووئەدا و ئەبێتە مایەی ئەوەی کەوا دوو کەس لە یەک ببن یان یەکتری بکوژن یان دوو عایلە دوو بنەماڵە کێشەی گەورەیان تیا دروست ببێ. ئەو قاعیدەیە خۆشەویستەکانم. کە ئێسە باسمان کرد والصلح خیر لە قورئانا لە ناو ئایەتێکە هاتووە لە سورەتی نیسا ئایەتی 128 خوای تەعالا باسی کێشەکانی نێوانی ژن و مێرد دەکا. جاری وا هەیە پیاو بەرامبەر بە ژنەکەی شتێکی بۆ دروست ئەبێ حەزی لێ نامێنێ بەهۆی مەوزوعێکەوە بەهۆی شتێکەوە حەزی بەرامبەر بە ژنەکەی نامێنێ ئەیەوێ تەڵاقی بدا خوایش پێی ناخۆشە تەڵاق. ان ابغض الحلال الی اللە الطلاق، ئەم حەدیثە ئەگەرچی سەنەدەکەی ضعفی تیایە بەڵام مەعناکەی صەحیحە. خوای تەعالا ناخۆشترین شت لای خوای تەعالا کە حەڵاڵە و بەڵام خوا حەزی لێ ناکە تەڵاقە. بۆیە لە حاڵەتێکا کە پیاو حەزی لە ژنەکەشی نامێنێ و ئەگاتە ئەوەی کەوا تەڵاقی بدا، خوای تەعالا داوا ئەکا لەو حاڵەتەش کە سوڵح بکرێ و هەندێک لەو ئەو ئافرەتە هەندێک تەنازولات لە حەق و مافەکانی خۆی بدا لەبەر ئەوەی سەر لە خۆی و ماڵ و مناڵی تێک نەچێ سەر لە خۆی و ماڵ و مناڵی تێک نەچێ. لە سورەتی نیساء ئایەتی 128 خوای تعالی ئەفەرموێ وان امرأة خافت من بعلها نشوزا او اعراضا ئەگەر ئافرەتێک ترسا مێردەکەی پشتی لێ بکا مێردەکەی بەرە بەرە بەرەو تەڵاق بیبا، فلا جناح علیها علیهما ان یصلحا بینهما صلحا والصلح خیر، گوناح نیە لە نێوانیانا ئەگەر سوڵحێ بکەن، ئەگەر هەندێ لە حەق و مافەکانی خۆی دابەزێ ئەو ئافرەتە، پیاوەکەش هەندێک لە مافەکانی خۆی دائەبەزێ و سوڵحێک لە نێوانیانا ڕوئەدا و سوڵح چاکە. و سوڵح چاکە خوای تەعالا ئەفەرمێ، وأحضرت الأنفس الشح، سبحان اللە نەفسی ئینسان لەسەر ڕەزیلی ڕاهاتووە جا خوای تەعالا ئەفەرمێ ئامان ئاگاتان لە ڕەزیلی ناو دڵتان بێ واز لەو ڕەزیلیە بێنن، وإن تحسنوا وتتقوا فإن اللە کان بما تعملون خبیرا، ئەگەر ئێوە نیەتی چاکەتان هەبێ نیەتی نزیک بوونەوە لە خوا و دوورکەوتنەوە لە نافەرمانەکانی خواتان هەبێ ئەوە خوای تەعالا ئاگادارە بە کارەکانتان و بە نیەتەکانی ناو دڵتان و چاکسازی ئەخاتە نێوانتانەوە. دیارە والصلح خیر ئەم قاعیدەیە لە زۆر شوێنی قورئانا ئاماژەی پێ کراوە بە صریح یان بە ناڕاستەوخۆ. وە باسی پاداشتی سوڵح و چاکەکاری کراوە، خوای تەعالا لە قورئانی پیرۆزا لە سورەتی بەقەرە ئایەتی 224 ئەفەرموێ، ولا تجعلوا اللە عرضە لایمانکم ان تبروا وتتقوا وتصلحوا بین الناس واللە سمیع علیم. زۆر جار ئینسان سوێن ئەخوا ئەڵێ وەڵاهی مەسەلەن ئاوا ناکەم، وەڵاهی ئیتر من حەقم نیە لە بەینی فڵان و فڵان. سوڵحیان ناکەم حەقم لە نێوانیان نیە سوێن ئەخوا خوای تەعالا ئەفەرمێ با ئەم سوێنانە نەبێتە هۆکاری ئەوەی واز لە سوڵح بێنن واز لە قسەی چاکە بێنن حەتا گەر سوێنتانیش خواردبێ کەفارەتی سوێنەکەت بدە و بڕۆ نێوانی ئەو دوو کەسەوە بەینیان چاک کە لە حەدیثیشا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ من حلف علی یمین فرأی غیرها خیرا منها فلیأت الذی هو خیر ولیکفر عن یمینه وەکو ئیمامی مسلم ئەیگێڕێتەوە لە ژمارە سیانزە ئەفەرمێ ئەگەر کەسێک لە ئێوە سوێنی خوارد وتی من فڵان ئیش ناکەم دوای بینی ئەو ئیشە زۆر زەرورە و زۆر چاکە بیکا با نەڵێ وەڵا من سوێنم خوارد نا کەفارەتی سوێنەکەی بدا و ئەو کارە خێرە بکە. چونکە نابێ کارە خێرەکان ئینسان وازیان لێ بێنێ لەبەر خاتر سوێن، لە کاتی توڕەییا لە حاڵەتێکا تۆ سوێنێکە خۆی سوێنەکەت بشکێنە و کەفارەتەکەی بدە. کەفارەتەکەی بریتیە لەوەی نانی دە فەقیر بدەی ئەگەر هەتبوو یان پۆشاکیان بۆ بکەی ئەگەر نەشت بوو نە سێ ڕۆژ ڕۆژوو بگرە سێ ڕۆژ ڕۆژوو بگرە. وە هەروەها خوای تەعالا لە سورەتی نیساء ئایەتی 114 ئەفەرموێ لا خیر فی کثیر من نجواهم الا من امر بصدقە او معروف او اصلاح بین الناس ومن یفعل ذلک ومن یفعل ذلک ابتغاء مرضات الله فسوف نؤتیه اجرا عظیما. ئەفەرموێ زۆربەی ئەو چپە چپەی لە نێوانی خەڵکیا ڕوەدا دوو کەس بەیەکەوە سەرەکەن یەکا و قسەیە تایبەتی نێوانیان ئەکەن ئەفەرموێ زۆربەی ئەو چپانە خێری تیا نیە. زۆربەی ئەو چپە چپانەی نێوانی دووکەس خێری تیا نیە ئیتر لە ڕێگای مۆبایلۆ بێ لە ڕێگای ماسنجەرۆ بێ. لە هەر رێگایەک و دوو کەس سەر بکەن یەکا قسە بکەن زۆربەی ئەو قسانە خێری تیا نیە سبحان اللە ئیلا ئە ئەم شتانە نەبێ یەک کەسێک کە ئەو چپەیە ئەکا تەشجیعی کەسێک ئەکا لەسەر خێرێک لەسەر سەدەقەیەک لەسەر کارێکی چاکە ئەو مەعروف یانی کاری چاکە یان بەو چپە چپە ئیسڵاحی بەینی دوو کەسەکە ئەچێتە لای ئەمیان ئەچپێنێتە گوێیا و دوو قسەی خێری بۆ ئەکا ئەچێتە لای ئەویان دوو قسەی خێری بۆ ئەکا و ئەیاننا بە یەکتریەوە ئەیانناتە ڕووی یەکتریەوە و کێشەکەیان چارەسەر ئەکا جا خوای تەعالا فەرمی هەر کەسێ بەو نیەتەوە ئەو چپە چپە بکا بیەوێ ئیسڵاحی نێوانی خەڵکی بکا لەبەر خاتری خوا وەڵاهی ئەجر و پاداشتەکەی زۆر زۆر گەورەیە. فسوف نوتیه اجرا عظیما، ئەجر و پاداشتەکەی لای خوای تەعالا زۆر گەورەیە، خوای تەعالا پاداشتێکی زۆر گەورەی ئەداتەوە. لە حەدیثی پێغەمبەریشا صلی اللە علیه وسلم لەو بارەوە حەدیث زۆر هاتووە، دوو حەدیثتان عەرز ئەکەم. یەکێکیان پێغەمبەری خوا ئەفەرمێ صلی اللە علیه وسلم ئایا پێتان نەڵێم الا اخبرکم بافضل من درجة الصیام والصلاة والصدقە، ئایا پێتان نەڵێم شتێکتان پێ نەڵێم کارێک کارێکتان پێ نەڵێم پاداشتەکەی لە پلەی نوێژ و ڕۆژوو و خێر و سەدەقە گەورەتر بێ؟ ئایا پێتان نەڵێم یەعنی شتێکتان پێ نەڵێم مسوڵمانان تەبعەن ئیستا هەمووتان حەزی لێکەن یەعنی شتێک لە نوێژ خێری زۆرتر بێ لە ڕۆژوو خێری زۆرتر بێ لە سەدەقە و خێر خێری زۆرتر بێ؟ بەڵێ. وتیان بەڵێ ئەی پێغەمبەری خوا. بەلا یا رسول اللە فەرمووی اصلاح ذات البین. فەرمووی چاککردنی نێوانی دوو مسوڵمان. ئیتر دوو مسوڵمانەکە ژن و پیاوێک بێن، دوو مسوڵمانەکە باوک و کوڕێ بن، دوو مسوڵمانەکە دوو برا بن، خوشک و برایەک بن، خەڵکێکی غەریب بن، تۆ ئیسڵاحی نێوانیان بکەی، کارەکەت ئەمەندە گەورەیە لە خێری نوێژ و ڕۆژوو و سەدەقەش گەورەترە. لە حەدیثی ترا هاتووە پێغەمبەری خوا ئەفەرموێ صلی اللە علیه وسلم، ما عمل ابن آدم شیئا افضل من الصلاة وصلاح ذات البین وخلق حسن فەرمووی ئینسان چەنێک کاری کردبێ هیچ کارێکی ئەوەنەی ئەم سێ کارە گەورە نییە نوێژ ئیسڵاحی بەینی مسوڵمانان دوای ئەوە ئەفەرمێ ڕەوشتی جوان یانی ئا ئەم کارانە لە کارە هەرە هەرە گەورەکانی تۆی مسوڵمانە لە کارە هەرە هەرە گەورەکانی تۆی موسڵمانە تەنانەت خۆشەویستەکانم تەسەورەکەن زەکات بۆ هەشت جۆر کەسە بێ یەکێ لەو جۆرە کەسانە الغارمینە خوای تعالی لە سورەتی تەوبە ئایەتی 60 باسی ئەو کەسانەکە کە دروستە زەکاتیان پێ بدرێ هەشت جۆر کەسن یەکێک لەوانە الغارمینە ئیمامی شافعی و ئیمامی ئەحمەد و غەیری ئەوانیش ئەڵێن یەکێک لە جۆرەکانی قەرزار یانی غارمین یانی ئەوانەی کە قەرزارن کابرایەکە دەوڵەمەنیش بێ هەتا بەڵام پارەیەکی قەرز کردووە بۆ سوڵحی بەینی دوو عەشرەت زەلامێکە پیاو مەعقولێکە پیاوێکی ژیرە فامیدەیە لە دین و دنیا ئەڕواتە بەینی دوو عەشرەتەوە ئەڕواتە بەینی دوو تیرەوە ئەڕواتە بەینی دوو کەسەوە بەڵام لەوێ خەسارەکە ئەبێ پارە بدا. لەسەر مەوزوعی پارە کێشە هەیە لە نێوانیانە ئەم ئەڵێ کاکە گیان سەیرەکە ناگەن بە یەکتری ئەم باس داوای دەفتەرێک ئەکا ئەم داوای دوو دەفتەر ئەکا و ئەویش ئەڵێ کاکە بیخەنە بەینتان دەفتەر و نیمێک و ئەمیش ئەڵێ کابرا وا دەفتەرێکە دا ئەڵێ وەڵا برا من ئەوە نادەم ئەوی تریشیان ڕازی نابێ بۆیە ئەم لەو بەینەیا پارە ئەدا ئەڵێ کاکە لەسەر من. ئەکەوێتە نێوانیان و پارە ئەدا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە نەسیحەتێکیا بۆ یەکێ لە ئەسحابەکانی فەرمووی، سواڵ کردن دروست نییە، پاڕانەوە لە خەڵکی بۆ پارە دروست نییە ئیلا لە چەند حاڵەتێکا نەبێ، ئیلا لە چەند حاڵەتێکا نەبێ، یەکێک لەو حاڵەتانە فەرمووی کابرایەکە پارەیەک ئەدا بۆ سوڵحی بەینی دوو تیرە، دوو قەوم. بۆ ئەوەی کوشتار نەبێ لە بەینیانا، بۆ ئەوەی کێشە نەبێ لە بەینیانا، ئەو کەسە دروستە زەکاتی پێ بدرێ و دروستیشە پارە کۆ بکاتەوە بۆ ئەو مەوزوعە، با خۆشی دەوڵەمەند بێ، ئاخر ناکرێ هەرچی پیاو مەعقول هەیە، ناکرێ پیاو مەعقولەکانمان بۆ سوڵحی بەینی خەڵکی هەرچی پارەیان هەیە سەرفی کەن، با خۆشیان دەوڵەمەند بن، بەڵکو هەر پارەیەکیان دا بۆ سوڵح دروستە لە زەکات پێیان بدرێتەوە. دروستە لە زەکات پێیان بدرێتەوە، ئەمە قەولی ئیمامی شافعیە و قەولی ئیمامی ئەحمەدیشە. خوای تەعالا لە قورئانی پیرۆزا داوا لە ئێمەی موسڵمانان ئەکا لە هەموو گەڕەکێکا، لە هەموو مزگەوتێکا جەماعەتێک دروست بکەین بۆ سوڵحی نێوانی خەڵکی. ولتکن منکم امە، جەماعەتێک لە هەموو شوێنێکا، لە هەموو گەڕەکێکا، لە هەموو مەنتقەیەکا، ولتکن منکم امە، ئەم ئوممە چی بکەن؟ یدعون الی الخیر ویامرون بالمعروف وینهون عن المنکر، ئیشیان سوڵحی نێوانی خەڵکی بێ، بڵاوکردنەوەی چاکەکاری بێ، بڕۆنە دەمی خەڵکەوە، یارمەتی خەڵک بدەن، ئەمر بە چاکە بکەن، نەهی لە خراپە بکەن. لە هەموو گەڕەکێکا ئەبێ هەبێ. یەعنی پێویستە، پێویستە ئێمە لەم مزگەوتە چەند پیاو مەعقولێک هەبێ، ئەم چە ئەم پیاو مەعقولانە نەیەڵن کێشە ببێ لەم گەڕەکە. هەر کێشەیەک ببێ یەکسەر بڕۆنە ناوێوە حەلی کەن. وە زۆر زەروریشە هەبێ لە هەموو مەنتقەیەکا و لە هەموو گەڕەکێکا. ئەو کەسانەی کە سوڵحی نێوانی خەڵکی ئەکەن ئەبێ ئەم سیفاتانەیان تیابێ، یەک لەبەر خاتری خوا بیکەن بۆ دنیا نەبێ، چونکە هەر کارێ بۆ خوا نەبێ برا بەڕێزەکانم بەڕاسی هیچ سودێکی نیە تەنها دنیا یان یە کەسێ ئیسە ڕەیس عەشرەتە و مەسەلەن ئینە بەس بۆ دنیا ئیکا هەر مەبەستی ئەوەیە ناو دەرکا ئەوە تەنها لە دنیا ئینە دنیایەکەی دەسەکەوێ پاداشتە دنیایەکەی بەڵام بۆ قیامەت هیچ سودێکی نیە. ی خۆمانیش ئەزانین ئەم مەسەلەی سوڵحە زیاتر زیاتر پاداشتەکەی لە قیامەتایە بۆیە هەر کارێک ئەکەی لەم لەم بوارە لە بواری سوڵحی نێوانی خەڵکیا با نیەتت خوا بێ دوو شارەزا بێ ئەو کەسەی کە بەم ئیشە هەڵەسێ شارەزا بێ لە شەرعا نەک سوڵحێ بکا ناشەرعی بێ چونکە هەنێ جار هەیە سوڵحی ناشەرعی ئەکرێ لە نێوانی خەڵکیا حەقی لایەک ئەخورێ لەسەر لایەکی تر ئەو سوڵحە ناشەرعیانە دروست نیە، بۆیە ئەو کەسە یان ئەو لیژنەیە یان ئەو کۆمەڵە خەڵکە کە ئیسە باسمان کرد کە دروست ئەکرێ پێویستە مامۆسایەکی شارەزای تیابێ لە بواری شەرعیە بۆ ئەوەی ئەو مامۆسایە پێیان بڵێ ئەم کارە شەرعیە و ئەوە ناشەرعیە. سێیەم، پێویستە ئەو کەسانەی کە بەم ئیشە هەڵەسن کەسانێکی نەرمونیان بن. هەنێ مەسائیل هەیە برا بەڕێزەکانم ئیلا نەرمونیانی چارەسەرێتی، ادع الی سبیل ربک بالحکمە والموعظە الحسنە وجادلهم بالتی هی احسن، وە پێغەمبەری خواش صلی اللە علیه وسلم لە حەدیثا ئەفەرموێ نەرمونیانی لە هەر شتێکا بێ ئیلا جوانێکاتەوە، لە هەر شتێ دەریکەی ئیلا ناشرینێکاتەوە. بۆیە نەرمونیانی زۆر زۆر پێویستە، وە کوردیش فەرموویانە پێشینانی کورد فەرموویانە، بە قسەی خۆش مار لە کون دەردێ بە قسەی خۆش بۆیە قسەی جوان و ڕێک و پێک لە نێوانی خەڵکیا زۆر تەئسیری هەیە جا ئەو کەسانەی بەم ئیشە هەڵەسن ئەبێ گفتیان خۆش بێ چوارەم ئەبێ خاوەنی سەبر بن ئەبێ ئارامگر بن والعصر ان الانسان لفی خسر خوای تعالی سوێن ئەخوا ئەفەرموێ مرۆڤەکان هەمووی لە خەسارۆمەندیان الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر سەبر زۆر گرنگە گەر تۆ سەبرت نەبێ لەوانەیە قسەیەکی ناخۆش ببیسی کاتێ ڕۆیتە نێوانی خەڵکی تۆ ئەڕۆیتە نێوانی خەڵکی بۆ چاکسازی بەڵام سەیرەکەی قسەیەکی ناخۆش ئەدەنە تەنگاتە جا تۆ ئەبێ سەبرت بێ و نابێ یەکسەر بگەڕێیتەوە. لوقمانی حەکیم نەسیحەتی کوڕەکەی ئەکا ئەڵێ، یا بنی اقم الصلاة وامر بالمعروف وانه عن المنکر واصبر علی ما اصابک. کوڕەکەم ئەمر بە چاکە بکە و نەهی لە خراپە بکە، وا نەزانی ئەگەر ئەمر بە چاکە بکەی و نەهی لە خراپە بکەی گوڵت گوڵ بەردەمت گوڵ ڕێژ ئەکەن، بەخوا قسەی ناخۆشت پێ ئەکەن، قسەی خراپت پێ ئەکەن، بۆیە ئەبێ تەحەمول بکەی و ئەبێ سەبر بگری لەسەر ئەو رێگایە، ان ذلک من عزم الامور، ئەو پێغەمبەرانەی کە پێیان ئەوترێ اولو العزم کە پێنجن، نوح، ئیبراهیم، موسا، عیسا، محمد المصطفی، بە سەبر بوونەتە خاوەن اولو العزم، خاوەن عەزم، ئەوەتا خوای تعالی ئەفەرموێ، ان ذلک من عزم الامور، ئەگەر سەبر نەگری بەڕاسی کارەکانت یانی فەشەل دێنێ، بە تایبەت ئەوانەی کە سوڵح ئەکەن. انما یوفی الصابرون اجرهم بغیر حساب، ئەوانەی ئارام ئەگرن بەڕاسی بە بێ حیساب خوای تەعالا پاداشتیان ئەداتەوە. دروستە بۆ ئەوەی نێوانی خەڵک چاک کەی درۆ بکەیت، درۆ کردن دروستە لە نێوانی خەڵکیا، تەبعەن درۆ لە سێ حاڵەتا دروستە، لە سێ حاڵەتا دروستە، یەکێک لەو حاڵەتانە ئەوەیە کە چاکسازی نێوانی خەڵکی، خەڵک ئەڕوات درۆ ئەکا بۆ ئەوەی بەین خەڵکی تێکدا، تۆ درۆ ئەکەی بۆ ئەوەی بەین خەڵکی چاک کەی. جا ئەو حەدیثە لە ئیمامی بوخاری و ئیمامی موسلم ئەیگێڕنەوە ڕۆژێکیان سەحابەیەک هاتە خزمەتی بتی ئیمامی عومەر وتی ئەی ئەمیری ئیمانداران من بە ژنەکەم وتومە خۆشمتەوێ ئەویش وتێتی نەوەڵا ئێستا من چی بکەم تر مادام خۆشمی ناوێ و ئەوانە و پێغەمبەر ئیمامی عومەریش ناردی شوێن ناردێ شوێنی ژنەکەیە ژنەکە هات بۆ لای ئیمامی عومەر بە تەنیا ئیمامی عومەر پێی فەرموو بۆ بە مێردەکەت وتتە خۆشم ناوێ؟ وتی وەڵڵاهی سوێنمی دا. وتێتی سوێند تەدەم بە خوا خۆشمت ئەوێ یا خۆشمت ناوێ؟ وتی منیش لەبەر ئەوەی ئەو سوێنمی دا بە خوا مەجبوور بووم وام وت. ئەی فەرمووی درۆت بکردایە. ئەی وتی ئەی میری ئیمانداران درۆم بکردایە بموتایە وەڵا خۆشتم ئەوێ و درۆش ئەو بە سوێن بە خوا سوێنمی دا. وتی بەڵێ درۆت بکردایە. قسەیەکی زۆر گرنگی فەرمووی ئیمامی عومەر فەرمووی، لیس کل البیوت تبنی علی الحب لکن ولکن الناس یتعاشرون بالاسلام والاحسان، مەرج نییە هەرچی ماڵ هەیە لەسەر خۆشەویستی بینا بکرێ، بەڵکو معاشەرەی ئیسلامە و بەیەکەوە ژیانە، چاکەکردنە بەرامبەر بە یەکتری. جاری وا هەیە ڕەوشت جوانییە، ئەم ڕەوشتی جوانە ئەویش ڕەوشتی جوانە بەیەکەوە ئەژێن. ئێوەش مادام ژن و مێردن مەرج نییە ئیلا یەکتریتان خۆش بوێ. جا لەوێ ئیمامی عومەر فەرمووی درۆت بکردایە بتایە بەڵێ خۆشتم ئەوێ. درۆکردن لە بەینی ژن و مێردە بۆ ئەو مەسئەلە دروستە. ئەمجا تەنازول کردن لە هەندێ مەسائل براینە ئەگەر تەنازول نەکرێ یانی ئێسە من لەگەڵ تۆیا کێشەیەکم هەیە تۆ لەگەڵ فڵانە کێشەیەکت هەیە وەڵڵا تەنازول نەکەی ناگەینە نەتیجە. تەنازول کردن زۆر زەرورە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە قودوە و سەرمەشقی ئێمەیە لە کێشەکانیا جاری وایە تەنازولی کردووە. لە سوڵحی حودەیبیە سوڵحێک بوو لە نێوانی کافرەکان و پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم، بەڵام بۆ ئەوەی بگەن بە یەکتری، بۆ ئەوەی سوڵحەکە ببێ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تەنازولی گەورەی کرد. یەکێ لەو تەنازولانە ئەوە بوو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئەم سوڵحە لە نێوانی محمد رسول اللە و فڵانە کەسە ئەکرێ. کابرا وتی وەڵا نابێ بنووسی محمد رسول اللە، ئەگەر ئێمە تۆ بە رسول اللە بزانین بۆ شەڕت لەگەڵ ئەکەین؟ دەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە عەلی فەرموو، عەلی ئەینووسیەوە سوڵحەکە، فەرمووی بیسڕەوە بنووسە محمدی کوڕی عەبدوڵڵا. فەرمووی وەڵاهی ئەی پێغەمبەری خوا نایسڕمەوە. یعنی من بیسڕمەوە محمد رسول اللە بسڕمەوە. فەرمووی ها لە کوێ نووسینەکە؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خوێنەواری نەبوو، فەرمووی کامەیە؟ فەرمووی ئەوەیە. سڕیەوەی خۆی بە دەستی خۆی سڕیەوەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. کافرەکان شەرتیان گرت وتیان هەر کافرێک بوو بە موسڵمان ئەبێ بیگەڕێننەوە بەس هەر موسڵمانێ بوو بە کافر ئێمە نایگەڕێننەوە ئەی ئەمەش تەنازولە بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی بنووسە با تخوا هەر موسڵمانێ بوو بە کافر با بڕوا لە کۆڵمانەوە بێت هەر موسڵما هەر کافرێکیش بوو بە موسڵمان با بیشی گەڕێنینەوە تازە واز لە دینەکەی خۆی نایەنێ. جا لەبەرئەوە خۆشەویستەکانم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تەنازولی کرد بەڵام ئەو تەنازولە زاهیرەکەی تەنازولە ئەگەر تەماشاکەی ئەو سوڵحە بوو بە خێر و بەرەکەتێکی زۆر زۆر گەورە بۆ بۆ موسڵمانان لە ماوەی دوو ساڵە ئیسلام بە هەموو دورگەی عەرەبیا بڵاو بوویەوە. جا تەنازول زەرورە یانی ئێمە گەر من و تۆ تەنازول نەکەین ئیتر سوڵح ناگاتە نەتی سوڵح ناکرێ لەبەر ئەوە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ڕۆژێکیان دوو سەحابە کەعب و سەحابەیەکی تر بوو بە کێشەیان لەناو مزگەوتا لەسەر قەرزێک لەسەر قەرزێک ئەم ئەیوت قەرزەکەم بەرەوە ئەو ئەیوت نیمە دەنگیان بەرز بوویەوە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم لە ماڵەوە گوێی لێ بوو دەرچوو فەرمووی ئەوە چیتانە؟ وتیان وەڵا ئەی پێغەمبەری خوا ئەم مەوزوعێ ئاوایە قەرزم ئالای و نایداتەوە. پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم کەعبی بانگ کرد بە ئیشارەت وای فەرموو فەرمووی لە قەرزەکەت نیوەی خۆش بە بۆ ئەوەی بگەن بە یەکتری فەرمووی بەسەر چاو ئەی پێغەمبەری خوا بە ئەویش وتی یاڵە دەی قەرز نیوەکەی بۆ بەرەوە کێشەکە حەل بوو. ئەم ئەبێ تەنازول بکا لە هەندێکی بۆ ئەوەی بگەن بە نەتیجە. چاریش نیە ئەگەر وا نەبێ سوڵح ناکرێ لەبەر ئەوە ئەم مەسائیلانە زەرورە خۆشەویستەکانم. پێغەمبەری خوا ئەفەرموێ صلی اللە علیە وسلم دروست نیە هیچ موسڵمانێ لەگەڵ هیچ موسڵمانێکا سێ ڕۆژ زیاتر قسە نەکا دروست نیە پشت لەیەک بکەن دروست نیە لە سێ ڕۆژ زیاتر باشترینیشیان ئەو کەسانەن باشترینی ئەو دوو کەس دوو کەس لەگەڵێکا قسەیان نیە باشترینەکان کامەیە ئەوەیە کە زووتر دی ئاشتە بێتەوە. خۆشەویستەکانم عەمەلی ئینسان بەرز نابێتەوە ئەگەر قسەی لەگەڵ موسڵمانەکان نەبێ ئەگەر ئەم سەبەب بێ ئەگەر ئەم سەبەب بێ کردەوەکانی بەرز نابێتەوە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ئەفەرمێ دەرگاکانی بەهەشت لە ڕۆژی دووشەمان و پێنجشەمانە ئەکرێتەوە هەموو عەبدێک خوا لێی خۆشە بێ ئەگەر شەریکی بۆ خوا قەرار نەدابێ ئیلا دوو کەس نەبێ کە قسەیان لەگەڵ یەکا نییە خوای تەعالا ئەفەرموێ بوەستن جارێ هەتا ئاشت ئەبنەوە، بوەستن جارێ هەتا ئاشت ئەبنەوە، بوەستن جارێ هەتا ئاشت ئەبنەوە. ئێمە هەفتانە دوو جار خوا لێمان خۆشە بێ، لە کردەوەکانمان خۆشە بێ ئەگەر ئێمە سەبەب نەبین لە کێشەیەکا لەگەڵ برایەکی موسڵمانمانا. خوای تەعالا لە قورئانی پیرۆزا لە سورەتی حوجوراتا ئەفەرموێ وان طائفتان من المومنین. من المومنین اقتتلوا، ئەگەر دوو تائیفە لە موسڵمانان لەگەڵ یەکا لە ئیمانداران ئەگەر لەگەڵ یەکا جەنگیان کرد، یانی ڕووەدا لەوانەیە دوو تائیفە لە موسڵمانان بجەنگن لەگەڵ یەکا، لەوانەیە ئەو حاڵەتانە ڕووبدا، خوای تەعالا ئەفەرمێ فاصلحوا بینهما فان بغت احداهما علی الاخری فقاتلوا التی تبغی حتی تفیء الی امر اللە. ئەفەرمێ سوڵحی نێوانیان بکەن سوڵحی نێوانیان بکەن ئەگەر تایفەیەکیان هەر ملهوڕ بوو هەر زوڵمی کرد ئەفەرمێ هەمووتان دژی بوەستنەوە تا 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 بگەڕێنەوە کەوابوو سوڵح زەرورە. ڕۆژێکیان حەسەنی کوڕی عەلی حەسەنی کوڕی عەلی مناڵ بوو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کردیە باوشەوە فەرمووی ئە ئەم کوڕەی منە سەیدە ئە ئەم کوڕەی منە کوڕێکی گەورەیە بەڵکو خوای تەعالا بیکاتە سەبەب ئاشتی نێوانی دوو تایفە لە موسوڵمانان. لە سەردەمی ئیمامی عەلییا کێشە دروست بوو لە بەینی ئیمامی عەلی و لە بەینی معاویەی کوڕی ئەبی سوفیانا خوا لە هەردووکیان ڕازی بێ کێشە دروست بوو کوشتاریش دروست بوو. کاتێ ئیمامی عەلی بە دەستی خەوارجەکان شەهید کرا حەسەنی کوڕی هاتە جێگەی. ئەو بوو ئە بوو بە ئەمیری ئیمانداران. حەسەن بڕیاری دا کە ئەو کوشتارەی لە نێوانی ئەو و لە نێوانی موسوڵمانانە جەماعەتی معاویە هەیە کۆتایی پێ بێنێ و سوڵح بکا. ها پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی لەوانەیە خوای تەعالا بیکاتە سەبەب سوڵحی بەینی دوو تایفە لە موسوڵمانان. حەسەنی کوڕی عەلی بووە سەبەبی ئەوەی کەوا سوڵح لە بەینی موسوڵمانانا دروست ببێ و ئەو ساڵە ناو نرا ساڵی جەماعە. ساڵی بەیەکەوە بوونی موسوڵمانان. لە کۆتاییشا خۆشەویستەکانم ئیمامی عومەر نەسیحەتی حاکمەکان ئەکا پێیان ئەڵێ ردوا الخصوم حتی یصطلحوا ئەفەرمێ دائیمەن دوو کەس ئەگەر کێشەیان هەبوو بیان گەڕێنەوە مەحکەمەکەیان تەئجیل کەن مەحکەمەکەیان تەئجیل کەن ها لە مەحکەمەکانە ئێستا تەئجیل کردن هەیە طبعا ئەمە فەرمایشتی ئیمامی عومەرە خوای لێ ڕازی بێ زۆر جار مەحکەمەکان تەئجیل ئەکەن ئەفەرمێ فإن فصل القضاء یورث الضغائن بین الناس ئەفەرمێ مەحکەمە شتت ببڕێتەوە زۆر جار قین و بوغز دروست ئەبێ بەڵام ئەگەر تەئجیلی کەی مانگێک دوو مانگ سێ مانگ هەر تەئجیلی کەی هێواش هێواش لەوانەیە سارد ببنەوە و سوڵح بکرێ بە سوڵح تەبایەکە ئەمێنێ بەڵام بە یەکلاکردنەوەی مەحکەمە زۆر جار کێشەکان ئەبێتە مایەی ئەوەی دوو کەسەکە لە یەک ببن یا دوو تایفەکە لە یەک ببن. داوا بکەین لە خوای پەروەردگار بەڵکو خوای تەعالا لەو کەسانەمان بگێڕێ کە دائیمەن دڵمان نەرمە بێ و ئامادە ئەبین بۆ سوڵح و ئەبینە سەبەبی ئەوەی کە سوڵحی نێوانی خەڵکی بکەین. یا ڕەبی خوایە ئیسڵاحمان بکەی هیدایەتمان بدەی نوری ئیمان بخەیتە دڵەکانمانەوە مۆفەقمان بکەی سەرکەوتومان بکەی لە ژیانمانا یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت قەت نەبینە هۆی ئەوەی دوو موسڵمان بەینی تێک بچێ یا ڕەبی خوایە یاڕەبی حەسادەت و بوغز و قین لە دڵمانە نەیری بەرامبەر بە هیچ موسڵمانێک یا رب العالمین یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت ماڵ و مناڵمان ئیسڵاح بکەی ڕەحم بە دایک و باوکمان بکەی ڕەحم بە برا و خوشک و کەسوکارمان بکەی یاڕەبی خوایە ڕەحم بە مردوەکانمان بکەی یاڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی یا شافی یا اللە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت وڵاتمان لە هەموو فیتنە و ئاژاوە و دووبەرەکیەک بپارێزی یا رب العالمین آمین آمین.